ڕۆژێک لە خزمەت دکتۆرێکا بووم، دکتۆرێکی بەڕێز، باسی حەدیثێکی پێغەمبەری کرد صلی الله عليه وسلم کە باس لە سوودی دۆمەڵان ئەکا یا ئاوی دۆمەڵان بۆ چاو. جا مامۆستا بەڕێزە قسەی زۆر جوانی کرد، فەرمووی هەندێک خەڵکەیە وا ئەزانن هەر کەسی هەڵسێ و ئاوی دۆمەڵان بەکاربێنێ بۆ چاوی ئیتر چاکە، نا، ئەمە زۆر غەڵەتە. بەڵکو ئەمە حەدیثە بۆ ئەو کەسانەیە کە اختصاصیان هەیە لەو بوارە و ئەزانن چۆن سوود لە ئاوی دۆمەڵان وەرئەگرن بۆ قەترەی چاو، بۆ یعنی ئەوانی کە لە بواری معمەلی ئەدویە ئیشەکەن، ئەوانی کە دکتۆری پسپۆڕن لەو بوارە لە بواری چاوە ئەتوانن سوودی لێ وەربگرن. بەڵام ئەگینا هەر کەسێک هەڵسێ و ئیشە بکە، ئەمە زۆر غەڵەتە. ئەمە تێنەگەیشتنە لە حەدیثەکانی پێغەمبەر صلی الله عليه وسلم. من بە چاوی خۆم بینیم، ڕۆژێکیان چۆن ماڵی بسڵمانێ سەیرم کرد، خۆی و ماڵ و مناڵی هەمویان چاویان سوور بووە. ئیتر منیش وتم ئەمە چییە بۆ ئاوە، نەخۆشم خوا نەخواست چییە، هەمووتان چاوتان سوور بووە، یعنی زۆریش سوور بوو. ئیتر تەماشام کرد، باوکەکان وتی وەڵام مامۆستا ئەو حەدیثەی پێغەمبەرم بینیە کە ئاوی دۆمەڵان زۆر چاکە بۆ چاو. ئیتر منیش ئاوی دۆمەڵانم دەرکردووە و بەکارم هێناوە، هەمومانی کەینە چاومان 3 ڕۆژە. سبحان الله، خەریک بوو چاویان لەدەسەدا. باوەڕەکەن زۆر خەتەر بوو. کوڕە من وتم بابە گیان، منش ئەوم بۆ گێڕانەوە کە مامۆستا و دکتۆرە فەرمووی، وتم بابە نابێ، ئەمە چۆن شتی وا ئەکەی تۆ، غێر پرسیار بکەی، غێر پرسیار لە کەسی شارەزا بکەی. ئەوەیە نەکبەتی ئێمە خۆشەویستەکانم، زۆر بەمان ئاوا لە حەدیثەکانی پێغەمبەر تێگەین، ئاوا لە دین تێگەین. یعنی تەنانەت ڕۆژێکیان برادەرێک باسی ئەومانە کرد کە ئینسان بەتەنیا نەژێ باشە، بەڵکو دائیمەن لەگەڵ کۆمەڵا بێ، لەگەڵ کۆمەڵی مسلمانانە بێ باشە. ئەویش حەدیثێکی ناوەتی دروستە ئینسان بەتەنیا بژێ. وتم حەدیثەکە چییە؟ وتی حەدیثێکە و فڵان سەحابە ئەفەرمێ ئێمە لە سەردەمی پێغەمبەرا صلی الله عليه وسلم كنا نعزل والقرآن ينزل ولم ينهنا. يعني ئێمە لە سەردەمی پێغەمبەرا صلی الله عليه وسلم گۆشەگیر ئەبووین و تەنیا ئەبووینەوە و قورئانیش لەو کاتە دائەبەزی و قەناغیشی لە ناکردین لەسەر ئەوەی کە تەنیا بووینەتەوە، لە جەماعەت دوورکەوتینەتەوە. منیش وتم هەر بەڕاست تۆ لەو حەدیثەوە تێگەیشتووی، هەر بەڕاست خوێنەوار بوو مامۆسای مەکتەب. وتم هەر تۆ بەڕاست لەو حەدیثەوە تێگەیشتووی؟ وتی بەڵێ. ئەی بۆ معنای چییە؟ حەدیثە وازحە، كنا نعزل والقرآن ينزل. عزلمان نەکرد ئێمە، دوورمان نەگرت. وتم بابە گیانم حەدیثە باسی مەسائیلی بینی ژن و مێر دەکا، کاتێک ئینسان لەگەڵ خێزانەکەی خۆیان دروست ئەبێ و سەرجێیی ئەکا دروستە خۆی بکێشێتەوە و عەزل بکا و نێڵێ مەنی تێکەڵ بە گیانی ئافرەتەکە بێت و بێتە مناڵ. یعنی ئەمە باسی ئەو بابەتە ئەکا، باسی ئەوە ناکە دوورگرتن لە جەماعەت و لە جەمع لە تێکەڵ لە کۆمەڵگا، بەڵکو ئینسان پێویستە لەسەری لە ناو مسلمانانە بژێ، حتا وەزعی مسلمانان چاک بێ و حتا نەبێتە مای ئەوەی کەوا دینەکەی لەدەست بدە. ئەو حەدیثە معنای ئەوە نییەوە تۆ لی تێگەیشتووی. ها سێکن خۆشەویستەکانم، چۆن یعنی ئەو کاتە کابراوەکە وا بوو من زلەیەکی لێدەم، وتی هەر بەڕاست معناکەی وایە. وتم بەڵێ، ئەوەیە مشکلەکەی ئێمە خۆشەویستەکانم. تۆ وا مەڵێ بەڵام من شارەزاییم هەیە لە زمانی عەرەبی یان شارەزاییم هەیە لە خوێنەواریەکەم هەیە، ئیتر لە دین تێگەم خۆم بۆ خۆم. بۆیە زۆر پێویستە ئێمە هەوڵ دەین بۆ تێگەیشتنێکی تەواو لە دینی خوا بگەڕێنەوە لای زانا پێشینەکانمان.